لا الرحمن الرحيم سلاي خوات عندي ببرسان لم فيديو دا باز دس شوازي خوتو مار كردن و نارني توشينو ولا غوفاري زنكو هلا بجاكين سرتا بيسا ويب سايت زنكو هلا بجان ويب سايت غوفار كين ويب سايت زنكو مان كردوا لسرو كليك لا جورنال كين اگر زمانه كش بكين بكردي لبري جورنال كليك لا غوفار كين لا بشا كردي كيا پاشان ویب سایتی گوار ما بو کریتو اگر واش بو شوازه نما کردو کری با شوازی اصای hug.us.edu.iq ویب سایتی گوار ازن که احلاب چه بی کنو او کسی سرطای کم جاری تی توی جنوه نیریت پیویست کلیگ لمایک اصاب میشم که بلام اوی کنار دوی تی بو جاری دوما یا خود دیوی چاو دیری پروسا کب که پیویست کلیگ ل لوگ این بکت لوگ این اما دین خواره او کلیگ لمایک اصاب میشنکین لیره سر جمرین ما یکانی گوار ازن که من بسر بو درک بید ليرا كليك اتوين لا ريجستر كاين بخوتو ماركدن و ليرش رن مكاني توي شركة هي كتوجنو كي بي سي تشون بيت وردا كاريكاني شوازي ما بسكاني شوازي او كيشا همو دكاريكان ليرا هن اگر كسي كي بي بس معنا كاني كردي وعربي امر ما عربيني لا لا و كليك لا العربيه ك زماني ويب سايت ك بكامل انا بالعربي بوين ولو شو نعني شي بيست دب أبي بكردي بيكرر ما كان تيجر برمون ليرة بكردي تان راون بتيجر وقت أزمان ويب سايت هم كردي هم عربي هم إنجليزية أدي بوك عتب ب ببي خواستي تيجر أجر بيستي بعربي بكار بني أكره بعربي كليك لسجل بك وأجرش حذكر بإنجليزي بيت أكره كليك لرجستر بك هل دوشير هم الكاري بون شامع ليرة فورم شي بوك ريتو بو تومار كردن ليرة ناو تومار أكره من ناو يخون تومار أكرم ل given name ناي خود فاميلي نيم ناي ابن مالي افيليشن بنونتش بشكي من كمبيوتر ساينس ديبارتمنت كوليدج اوف ساينس يونيفرسيتي اوف فلات برزان ام خانه افيليشن زوز دوكن كتش خطيو جينيو كبو افيليشن بغاوت بيس افيليشن كراز بي بوي بو زانكو كش تجمعش بو خوش بو كاركان خندني خوشت ولاد عادتا من عراقين او ايا امادي قبول دا داتا كان كوكريتو ار ولا تشارني اگر او او كليك لينا كي سيستم كا تشالاك نابي ايا بيت باشا اتويت لدها تو ريفيو سبمشن كي واتا بيبي تالسن جينر لكو فارك اگر بتوي اتواني كليك لهم خاني بكي تو لدها تو اكريو كوالسن جينر كارد لقلب كري و جوري هلسن جانا كانش من منو من ماتيك سلاب شير داتو ام گوار بو ال سنگانی ماتماتیک پی ان پی او کن پاشنا کلیک لا ريجستر اکم اگر عربی بو بهمان شواز بهمان خطوات همان ام کارانی است ایم انجام نه انجام اینو اگر عربی بو بهمان خطوات به هر پیج عربی خب کینو ک کلیک مان لسجل کر اگر عربی بیا لیرا همان پروپرتی کان همان شت کانی پیشو انجام ادریتا اگر رنو بو وبسایت سره چه کمان لیر اس خو مان تو مارکر ایمیل چ بو ایمیل کمان یا خود ایمیل کی بو رو ل دو ترا ک پی مان ل سبمیشن کرا استا کلیک ل چک این ویو سبمیشنز بو ایب زانی او حالت انی نه دو مان واس ان چونه و میک ان یو سبمیشن نر نی تو جنوی چی نو هر دو چ تو ان ل ک تا کلیک لیکن کلیک ل میک ان یو سبمیشن ک نر نی تو جنوی چی منو لیره و توی جنوه نویه کمان انیرین با گواری زنگوی حالب چه سرطا از منی سب میشنکه خو من حالب جنی با کردی با عربی با این با انگلیزی با پی خواستی توی جر من مونه کسا کاله با عربی با سب میشنکه انجام دم سیکشنکه چه اختصاصه که حال سنگ ارتیکل اورجنال سرچ ارتیکل ریویو اتا من زور بیه به ارتیکل بید باشان ام اختیارانه من هیه که زنگو علاوه بر مرجی که علاوه سر کسی که کپی است مرجانی تیابی تو نبیت نقص هبی لام مرجانه چون که من مرجی سرشین لشو از این عرض نیفایلوش تکه و اگر کامنت یک تابه بحال سنوسی گو واره که لیره مرجی پیاده بن من انوستم سلاو برزن دستی مسترن بفرمون لگل توی جین وقت اتر هر شتێک خۆت بتوێ پەیامێک لێرە ئاراستەیەکی ئەش توانی هەر هیچ نەنووسیوە سڕێمانەوە ئەتەوێ ئاگادار کرێیتەوە دەربارەی ئەم سەبمیشنە بەڵێ لە خوارتر پێویستە سەحت لە هەرتوو خوارەوە بدەی بۆی بتوانی سیڤ ئان کۆنتینیو بکەین پاشەوەی کە سیڤ ئان کۆنتینیومان کرد ئەچینە ئەپلۆد سەبمیشن
پاشان لێرە کلیک لە ئەپلۆد فایلەکەین، ئەچینە لە دیسکتۆپ فایلەکەی خۆم داناوە، ناوم ناوە نیو پیپەر، ئەی دۆزمەوە لەسەر دیسکتۆپی کۆمپیوتەرەکەی خۆم پێویستە بیدۆزمەوە. پێویکە ئەگەر ڕەمزانم لە کوێ دانراوە، توێژینەوەکە خۆم ئەی دۆزمەوە لێرە دامناوە. پاشو ئەپلۆدم کرد کلیک لە ئارتیکل تێکستەکەم، پاشان سیڤ ئەن کۆنتینیو. لێرە ناونیشانی توێژینەوەکە نووسم، بە نمونە ئیتر ئەو توێژینەوەی کە خۆم ناونیشانەکەی بە لەبەروی زمانی سەبمیشنەکەم بە عەرەبی دانەوە لە خانەی سەرەوە بە عەرەبی ئەنووسم، بە نمونە توێژینەوەی مەیدانی دەربارەی کاریگەری سۆشیال میدیا، بە نمونە مەناوی توێژینەوەکەی منە. لە خواری شۆ بە ئینگلیزی سۆشیال میدیا، ئیتر تایتڵی توێژینەوەکەم لێرە نووسم. تەوانە کوردی و عەرەبی یەکیان بنووسی کافیە. لە خواردن لە ئەبستراکت بە هەمان شێوە لە خانەی ئەبستراکت پوختەی توێژینەوەکە، ئەو پوختەی کە دیاریت کرد و ئەی نووسی. بۆی بەرچاوڕم بی لێرە هیچ هەڵەیەک نەکەین، ئەچین فایلی وۆردی توێژینەوەکەمانەکەینەوە کە من کردوومەتەوە، پوختەکەی کۆپیەکەین. تەوانە من توێژین ئەم توێژینەوە کە باکو نمونێناوە تەنیا کوردیەکەی بەردەستە، ئینگلیزیەکەی بەردەستە، کاتە بەس ئینگلیزیەکەی بڕەکەمەوە. بەڵام ئەگەر توێژینەوەی مە بۆ کوردیەکەش بەردەست بی، یاخود بۆ گۆڤاری زانکۆ لەبجە ئامادەم کرد، پێویستە لە خانەی ئەبستراکتا بە کوردیش دابنم، یاخود بە عەرەبی یەکێک لەو دوو زمانە. پاشتر لە خواردتر خانەیەکی وۆرد دێتە پێشەوە، ئەچم لە وۆردەکەیە، چی وەردەکانی توێژینەوەکە کۆپیەکەم ئەهێنم. لێرە دایانە نێمەوە لە خانەی ڕیفرەنس یەکێک کۆپیانەکەم، پاشان کە یەکێک کۆپیم کردن بە فاریزە جیهانەکەمەوە. هەر دانەیەکیان دائەنێمەوە بە فاریزە جیهانەکەمەوە. بەو جۆرە کیوەردەکانم دارێت. تەمەن ئەم کیوەردانە سوودی زیاتری بێ بۆ خوێندنەوەی توێژینەوەکەت لە ئایندەیە. خەڵک بە پێم کیوەردانە توانن جۆری توێژینەوەکەی تۆ کواڵیتیەکەی دیاری بکەن. دوای ئەنجامدانی ئەم کارە تەنیا لیستی سەرچاوەکان ئەمێنێت کە بیێنینە ناو توێژینەوەکەوە. ئەچین بۆ فایلی وۆرد لێرە لە کۆتا لاپەڕە سەرجەم لیستی سەرچاوەکان کە بنمونە لێرە 28 سەرچاوەیە، سەلێکتێکم بە یەک جار کۆپیەکەم و ئەی بمەنەو ئێرە لە خانی ڕفرێنس دایانە نێم. ئەو لیستی سەرچاوەکانیشم دانە. پاشان سیڤ ئەن کۆنتینیو بکەین. تەمەن ئێستا توێژینەوەکەمان نارد، تەنیا لە حاڵەتی ئینتەرمێتا دەیتایە. ئەگەر تیختان نابێ لێرە تەنیا یەک توێژەرمان داخڵ کرد. عادەتەن ئەو توێژینەوانی کە دێن ڕەنگە زیاتر لە توێژەرێکی هەبێ، بۆی ئەتوانی لە لیست ئۆف کۆنتریبیوشنە لە خوار ئەبستراکت توێژەرەکانی دواتری داخڵ کەی. هەر بە ئاد کۆنتریبیوتەر بە نمونە من هاوڕ ئەم مامۆستای کە لەگەڵمە، ئەویش داخڵەکەم. و ئەفیلیشنەکەی بە هەمان ئەفیلیشن و جۆری بەشداریکردنی لە توێژینەوەکە ئەو زەریان ترانسلەیتەرە هەڵەبشێنین. پاش هەڵبژاردنی ئەمانە، تەمەن ئەوە چەند توێژەر بەشداریکرد لە توێژینەوەکە لێرە دیاریەکەی، سیڤ ئەن کۆنتینیوەکەی، چینە قۆناغی کۆتایی، پاشان فینیش سەبمیشن، پاشان ئۆکەی. توێژینەوەکە بەم شێوازە ئەڕوا بۆ گۆڤار. ئەتوانین ڕیڤیوزی سەبمیشن بکەین بۆ بزانین توێژینەوەکەمان لە چ حاڵەتێکە. ئێستا توێژینەوەکەمان ڕۆشتە بۆ گۆڤاری زانکۆی هەڵەبجە و لە حاڵەتی سەبمیشنایە. وابینین ئەچمە ناو ئیمێڵەکەمەوە، ئیمێڵەکەم پێگەیشتووە لە ئیمێڵەکەمەوە، نووسراوە فاروق عومەر ئەحمەد، دیارە دکتۆر فاروق، سەرسەری گۆڤار. سپاسمانەکە کە توێژینەوەکمان بۆ گۆڤارەکە ناردووە، و یوزەرنێمەکەشی لەناو ئیمێڵەکە بۆ نووسین کە چییە. وەڵێ لەو لینکەشەوە توانن چاودێری توێژینەوەکە بکەن. تەمەن ئێستا ئێمە بەڕێزان کەم ئیمێڵەمان پێگەیشت سەبمیشن ناولجمنت، واتە توێژینەوەکەمان گەیشتووە بە گۆڤار. لێرە لەناو تێکستی ئیمێڵەکە نووسینە نووسرابوو ناوی خۆمان، ناونیشانی توێژینەوەکە و یوزەر نێمەکەمان، کەواتە توێژینەوەکەمان گەیشتە بە گۆڤاری زانکۆی هەڵەبجە. یەک حاڵەت ئەمێنێت تۆ چۆن چاودێری پرۆسی توێژینەوەکەم بکە. بۆ چاودێریکردنی پرۆسەکە لەو شوێنی کە وێبسایتەکەمان کردو، تەوان ئێستا من لۆگاوتەکە بەسەر کارەکەیان ڕۆشتووە، لۆگاوت. چۆن بزانین توێژینەوەکەمان لە چ قۆناغێکە؟ وێبسایتی گۆڤاری زانکۆی هەڵەبجە ئەکەینەوە.
وكوت مسترتها باشان كليك للوج إنكين يوزر نيمي خو من كسرتها دروس ماك داخل يكين لقل باسورد اكا و باسورد اي دامن نابو باشان كليك للوج إنكين دبین تو اجنا کمان لیره درک که لات چه حالت یک ای بو کسانش که زمانی عربی بکارینن اتوان لیره کلیک کن لپروفایل باشان العربی بکن اما جای پیدا که تو اجنا که تقدیم طلب لی نشر جاری لو مرحله ای بوی بروه تبلین مرحله کانی دواتر خود چوار مرحله تقدیم طلب لی نشر او یک که تو اجنا که لیان گوفار و سیره که و چاکرنی باکره تحجیم پروسیل سنگاندن دوای تیپرانیم پروسه اچت تدقیق طبعا تحکیم تیپران و تقبول اکری ان شاء الله اچت تدقیق دوای تدقیق بون انتاج چه ایتل انتاج و نشر اکری تو ویب سایت گوبارکه بر دست به برزانی و در من ویدیو به سود بوبه بو شوازی خود تو مارکنو نرنی تو جنو بو گوباری زن کو الچا یو درم سرکوتوب ل انجامدانی پروسه که هر کسی چشی که بو توانی پیوندی ما پیوکا استفی گوبارو خرمانی زانستان پر پرکت بیو همیشه سرکوتو بن خوای گوره یار یا ورتان به خواتن رگم.